elected officials. Democracy Now! was there. Today we bring you some of the voices at Grand Central, including Rosalind Petchesky, professor of political science at Hunter College. My name is Rosalind Petchesky. I'm here with a, maybe 1,000 others, a lot of us Jews, but we are here to protest the genocide that is happening in our name. It has to stop. We are crying every minute. When we listen to your show, we are crying. I have a dear friend, Mohammed, with his little family in Gaza. He almost got blown up today. We can't let this go on. We believe in justice and the right to live for everyone. But Palestinians have been the victims of oppression for 75 years, and it has to stop. That's why we're here, to say not in our name. I am older than the state of Israel. Home, calling on him to support the demand for an immediate ceasefire. What does it mean to you that on this Shabbos, this Jewish Sabbath, thousands of Jews are here at Grand Central saying ceasefire now? It shows that what we have been told about the consent for this genocide is not true. So many of the Jewish New Yorkers here are struggling through heartbreak and mourning of October 7th, and they have made it very clear that do not use their heartbreak, their tragedy, as the justification for the genocide of Palestinians. In over 2.5 weeks, we've already seen more than 7,000 Palestinians be killed, close to 3,000 Palestinian children, one Palestinian child killed every 15 minutes. These New Yorkers and so many across the state are saying the time is now for a ceasefire, and if you're not calling for it, you're supporting a genocide. Sandy Nurse, I'm a council member to the 37th District. And you represent what area of the city? Bushwick, Cypress Hills, Brownsville, East New York, City Line. And why are you here today? I'm here today to stand in solidarity with Jews, Muslims, allies, because we believe in a free Palestine. We believe in a Palestine without military occupation. We believe that we need to end this genocidal war, and we do not believe that our dollars, our tax dollars, should be used to bomb other children. We don't believe ئەم کاتتان باش هاوڕێیان. دووبارە خۆشحاڵم کە دێمەوە پێشبەرتان. هەروەکو لە ڕێکلامەکەدا ڕەنگ بێ بینی بیتتان، هەوڵ ئەدەین یەک دوو ویانی سێ بەرنامەی ڤیدیۆیی لەسەر کێشەکانی ئێستای نێوان جیهان و ئیسرائیل، عەرەب و ئیسرائیل، فەڵەستین و ئیسرائیلیش ویانیش لە ناو کەوانەدا لە نێوان مسوڵمان و یەهودیەکاندا ساز بکەین. لە بەشی ئەمڕۆماندا زیاتر باس لە بابەتە ئارکیۆلۆژیەکان، بابەتە مێژوویەکان، بابەتە مێتۆلۆژیەکان دەکەین و لە بەشەکانی ئایندەدا دێینە سەر مێژووی نزیکتر و لە دواییشدا هەوڵ ئەدەین باس لە مێژووی دروستبوونی ئیسرائیل و گۆڕانکارییە سۆسیۆلۆجییەکان لە ناو کۆمەڵگای یەهودی تاوەکو دەوڵەتی ئیسرائیلیش بکەین. لەبەرچی هەوڵمدا یەکەمین جار بە بابەتە مێژووییەکان و بابەتە مێتۆلۆژی و ئارکۆلۆژییەکانەوە باس لە بابەتەکە بکەین، چونکە هەر کاتێک کە کە شەڕێک لە نێوان ئیسرائیل و فەڵەستینییەکاندا دێتە ئاراوە، مرۆڤەکان، جیهان، دەوڵەتان، حیزبە سیاسییەکان، ئەیدۆلۆژی و ئێدیا جیاوازەکان دابەش دەبن بەسەر دوو بەرە ویانیش سێ بەرە و چوار بەرە و مرۆڤایەتی لەبیر دەکرێ، ئیتر هەر کەسێک بە پێی بۆچوونەکانی خۆی دەڕوانێتە بابەتەکە. تەماشا دەکەین ئێستاکەش بە هەمان شێوەیە تەماشا دەکەین ڕۆژئاوامان هەیە بە تەواوەتی پشتگیری لە دەوڵەتی ئیسرائیل دەکا و لە هەمان کاتدا تەماشا دەکەین جیهانی ئیسلامیمان هەیە نەوەک بە تەنیا دژایەتی ئیسرائیل دەکا بەڵکو دژایەتی تاکەکانی یەهودیەکان و جووەکان و کۆمەڵگای موسەوی دەکا. لە هەمان کاتدا تەماشا دەکەین تەنانەت بەشێک لە چەپەکان و مارکسیەکان و سۆسیالیستەکانیش دەکەونە ناو هەڵە و ئەمە لە مێژووشدا بە هەمان شێوە هەر هەبووە و ئەمانە هەموویان بەڕاستی پێمان دەڵێن کە بابەتەکە بەو شێوەیە نییە کە خەڵک بە شێوەیەکی سادە هەموو بابەتەکان ساکار دەکەنەوە بۆ ئەوەی کە یەهودی باشە خراپە، ئیسرائیل باشە خراپە، کۆمەڵگای جولەکە باشە خراپە، فەڵەستینیەکان باشن وەیانیش خراپن. بابەتەکە بەم شێوەیە نیە، بابەتەکە زۆر لەمە قوڵترە، لایەنی مێژووی و لایەنی سۆسیۆلۆژی هەیە، بۆیە لەو بەرنامەیەدا هەوڵ ئەدەین لە سەرەتاوە بەڕاستی هەندێک تێگەیشتنی تایبەت بخەینە ڕوو، بە تایبەتیش بۆ خوێنەری کورد کە بە داخەوە لە سەردەمی سۆسیال مێدیادا، لە سەردەمی مێدیای مۆدێرندا تەماشا دەکەین بابەتەکان زۆر کورت دەکرێنەوە، بابەتەکان زۆر سادە و ساکار دەکرێنەوە، چونکە مەبەست لێرەدا بە تەنیا قازانجکردنی بینەر و خوێنەر و سەرنجڕاکێشانی خەڵکە، وە لێرەدا بە تەنیا مەبەست ئەوەیە کە ئەو بابەتانەی کە پۆپیلەرن واتە ئەو بابەتانەی کە باون واتە بەپێی باوی کۆمەڵگا بەپێی عەقڵی کۆمەڵگا دەبێ ڕۆژنامەنووسان و مێدیاکان قسە بکەن ئەگەرنا تووشی سزا دەبن لەلایەن دەوڵەت تووشی سزا دەبن لەلایەن حیزب ویانیش تووشی سزا دەبن لەلایەن کۆمەڵگا چونکە کۆمەڵگاش وایە تەماشا دەکەی کەسێک کە جوێنێک بە یەهودیەک ئەدا سەرنجی خەڵک زیاتر ڕائەکێشی کەسێک کە جوێنێک بە فەڵستینیەک ئەدا سەرنجی خەڵک زیاتر ڕاچێ بەڵام کەسێک کە بیەوێ بە شێوەیەکی عەقڵانی لەسەر خۆ لەسەر خۆ بابەتەکە تاوتوێ بکە تەماشا دەکەین سەرنجی زۆر خەڵک ڕاناکێشێ و ئەمانە هەموویان بەڕاستی دەمانبەنەوە بۆ کۆمەڵگایەکی چەند قوتبی، چەند جەمسەری و کۆمەڵگایەکی بێ عەقڵ و دواکەوتوو. لەو بەرنامەیەدا هەروەکو باسم کرد باس لەو هەموو بابەتانە دەکەین کە هۆکار چییە و پرسیاری ئەوە دروست دەکەین ئایا یەهودیەکان بۆ جیاوازن؟ ئایا یەهودیەکان لە مێژوودا چۆن بوون، چۆن دروست بوون، لە کوێ دروست بوون؟ ئەو خاکەی ئێستا ویانیش ئەو دیوارەی ئێستا ویانیش ئەو شوێن شوێنەوارە ئاینیەی ئێستا کە شەڕی لەسەر دەکرێ لەوێدا سەرەتا چ قەومێک هەبوونە و ئەمانە چۆن گۆڕانکاریان بەسەردا هاتوونە. یەعنی بۆ ئەوەی باسی یەهودیەکان بکەین دەبێت سەرەتا باسی ئیبرانیەکان بکەین. بێگومان ئیبرانیەکان لێرەدا پرسیاری یەکەم کە دێتە ئاراوە ئایا ئایا عیبرانیەکان ئایینن یان نەتەوەن؟ خۆی لە خۆیدا کۆمەڵێک ناو و دەستەواژە هەن لە مێژوودا بە شێوەیەک بەکار هاتوون، لە ئێستادا بە شێوەیەکیکە بەکار دێن، ڕەنگ بێ لە مێژوودا ئەو مەبەستەیان نەبووبێ. تەماشا دەکەین دەربارەی مێژووی کوردیشدا تەماشا دەکەین کوردەکان کاتێک باس لە مێژووی کوردستان دەکەن هەوڵ ئەدەن ئارگومێنتی ناسیونالیستانە بەکاربێنن وەکو بڵێ کوردەکان دەکەنە ینی ڕەسەنی کوردەکان بۆ مەد دەگەڕێنەوە یانیش ناوێک بەکاردێنن ئەڵێن کاردۆخیەکان بۆ نمونە کاردۆخی و کورد لە یەکتری نزیکن، بەڵام تەماشای بەڵگە مێژوویەکان دەکەین، بەڵگە ئەرکۆلۆژیەکان دەکەین، شتێکی وا نابینین. مەسەلەی یەهودیەکانیش وایە، مەسەلەی یەهودیەکان یانی لە مێژووی لە چەرخەکانی سەرەتا و ناوەڕاستدا. ئەگەر بمانهەوێ باس لە مێژووی یەهودیەکان بکەین بەڕاستی شوێنەوارێکی زانستی نادۆزینەوە. شوێنەواری زانستی لێرەدا چییە؟ یەک یەک سەرچاوەی زانستیمان هەیە ئەویش ئارکۆلۆژییە، واتە شوێن پێکۆڵان، گەڕان بەدوای سەرچاوە مێژووییەکان و تێستکردنی ئەو کەلوپەلانەی کە لە ژێر خاکدا یانیش ئەو شوێنەوارانەی کە دەیاندۆزینەوە و دێئێناکردنی ئەمانە و ئینجا دەتوانین بڵێین ئەمە ئەمەنە هەزار ساڵ کۆنە، ئەمانە سەد ساڵە کۆنە و ئەمە کە لە شوێنێک دەدۆزرێتەوە نیشانی ئەوە ئەدا کە ئەو میللەتە، ئەو گەلە، ئەو کۆمەڵگایە یانیش ئەو ئایینە بڵێین لەناو کەوانەدا لەوێدا هەبووە. بۆیە کە تەماشای مێژووی یەهودییەکان دەکەین لە چەرخەکانی سەرەتا و ناوەڕاستدا جگە لە کتابی موسەوییەکان ئێمە بابەتێک نادۆزینەوە. یانی بابەتێک نادۆزینەوە کە پەنای بۆ ببەین، ئەمەش ئەم ئەم پەرتووکە ئاینیانەش وەکو هەموو پەرتووکە ئاینیەکانی دیکە جگە لە ئەم ئەفسانە شتێکی دیکە نین، یانی ئەمانە ناکرێ بە هەند وەرنەگیرێن، بەڵام ناکرێن وەکو بابەتێکی زانستیش تەماشا بکرێن. لێرەدا کە تەماشای عیبرانیەکان دەکەین لە سەرەتادا بە مانای کۆچەر بەکار هاتوونە. یەعنی لە شوێنێکەوە ئەچنە شوێنێکی دیکە بەو مەعنایە بەکار هاتووە بەڵام ئێستاکە بە شێوەیەکیکە بەکاردێ. تەماشا دەکەین دیسان ئەگەر بۆ بابەتە ئایینیەکانی موسەویەکان بگەڕێینەوە بۆ بۆ پەرتوکە ئایینیەکانیان بگەڕێنینەوە تەماشا دەکەین کە زیاتر ئەو مێژووە ئەوان دەیگەڕینەوە بۆ سەردەمی پێغەمبەر ئیبراهیم، ئابراهام، کە دوو کوڕی هەبوونە و وا دیارە مێژووی گێڕانەوەی مێژووی ئیبراهیم کۆمەڵێک گفتوگۆ و ناکۆکی لە خۆوە دەگرێ، چونکە وەکو وتمان بە بابەتێکی زانستی نییە، هەتاوەکو ئێستا شوێنەوارێک نەدۆزراوەتەوە، لە پەرتوکە ئایینییەکاندا باس دەکرێ و هەر کەسە و بە شێوەیەک بە شێوەیەکی جیاواز باسی دەکات، موسڵمانەکان بە جیاواز باسی دەکەن، کریستیانەکان بە جیاواز باسی دەکەن و یەهودیەکانیش بە جیاواز باسی دەکەن، هەندێکیان ئەڵێن شەش کوڕی هەبوونە، هەندێکیان ئەڵێن دوو کوڕی هەبوونە، هەندێکیان ئەڵێن یەک کوڕی هەبووە. بەڵام تەماشا دەکەین زیاتر لە پەرتوکە ئایینیەکاندا ئیسحاق و ئیسماعیل زیاتر زەق دەبنەوە. ئیسحاق واتە باوکی یەهودیەکانە، ئیسماعیلیش باوکی عەرەبەکانە. کەواتە ئێستا کە تەماشا دەکەین دوو برا، نەوەکانی دوو برا لەناو شەڕێکی مێژوویی زۆر گەورەدان، بەڵام ئەو شەڕە مێژووییە سەرەتادا لە نێوان عەرەبەکان و ئیسرائیلیەکان و یانیش عەرەبەکان و یەهودیەکان دەستی پێکردووە؟ نەخێر ئەمەش ڕاست نییە. یەعقوب لە ئیسحاقە و گەلێک جار لە سەرچاوە ئاینیەکاندا بە مانای خوداشەوە دێتن و ئیسحاق و ئیسرائیل تەماشا دەکەین لە یەک نزیکن و لە هەمان کاتدا لەو سەردەمەدا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا ئەل زیاتر ئەل لە بۆ ئەڵڵا بەکار هاتووە ئەڵڵا ئەل ئەل فلان و ئەل فلان یەهودا دیسانیش لە تەماشا دەکەین بە پێی مێتۆدۆلۆژی یەهودیەکان واتە یەهودیەکان نەوەی یەعقوبن پاشان موسا دێتە مەیدان و پێیان دەڵێن موسەویەکان. چەند چەمکێک هەنە لە سەرەتا دەبێ لێرەدا باشتر باسیان بکەین ئەویش سمیتیک و ئانتی سمیتیکە. زۆر گفتوگۆ هەڵدەگرێ تەماشا دەکەین لە یەهودیە ئیسرائیلیە ناسیۆنالیستەکان زیاتر هەر کەسێک ڕەخنەیەک لە دەوڵەتی ئیسرائیل بگرێ بە ئانتی سێمیتیک واتە دژە سێمیتیک دژە سامیەکان لە قەڵەمی دەدەن و ئەمە. لە دوای جەنگی جیهانی دووەمیندا، واتە لە دوای ڕووداوەکانی هۆڵۆکۆست بە دەستی نازییەکاندا، ئەمە لە لێتڕاتوردا جێگای گرتووە. تەماشا دەکەین ئێستاکەش سیاسییە ئەڵمانییەکان کاتێک بیانەوێ باس لە گیر و گرفت و شەڕەکانی نێوان ئیسرائیل و فەڵەستینیەکان بکەن زۆر بە حەزەر و بە دیقەتەوە ڕەخنەی ئیسرائیلیەکان دەکەن بۆ ئەوەی پێیان نەڵێن تۆ ئانتی سێمێتیکی چونکە هۆلۆکۆست لە ئەڵمانیا ڕوویداوە و تەماشا دەکەین لە هەمان کاتدا بۆچوونی پێچەوانەش هەیە. ئیتر سێمێتیک و ئانتی سێمێتیک لێرەدا بە تەواوەتی باس دەکەین، بەڵام پێشەوەی باس بکەین بێگومان لە تەوڕاتدا باس لە کوڕەکانی نوح دەکرێ کە خام، سام، یافات ئەو ناوانە زۆر بەکاردێن، خام کۆچی میسڕ دەکات و لە ناو ناو لە زمانی ئەو گروپانە دەڵێن خامییەکان بۆ نموونە سام سامیش یەکێک لەو کوڕانەی نوحە و ڕەنگبێ وشەی سامی لەوێوە هاتبێت چونکە لەو سەردەمەدا لە وڵاتی کەنعان واتە فەڵەستینی ئێستا و دەوروبەری میسڕدا سامییەکان هەبوونە، ئارامی و ئەکەدی هەبوونە و دوای عەرەبی و کەنعانی و بابلیان پێگوتوون. ئەمانە هەموویان ڕەنگبێ بگەڕێنەوە بۆ گروپ بۆ گروپی سامییەکان. لە ڕاستیدا ئانتی سێمێتیزم یەعنی دژبەرایەتی کردنی سامییەکان واتە یەهودیەکان کە ئێستا زیاتر وەکو ئەوەی دژبەرایەتی کردنی ئیسرائیلیەکان ویانیش بە تەنیا یەهودیەکان بەکاردێ بەڵام لە ئاست وەکو باسمان کرد لە مێژوودا یەهودیەکان ئەگەر نەوەی سام بن واتە یەکێک لە کوڕەکانی نوح ئەوە بە تەنیا یەهودی نین کەواتە ئارامیەکانن واتە بە تەنیا موسەوییەکان نین، کریستیانەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستن، ئەکەدییەکانن، سوریانییەکانن، عەرەبەکانن، کەنعانییەکانن، بابلییەکانن، بەڵام لە سەردەمی سەدەی لە دەوروبەری سەدەی دوانزە و سێزدەدا زیاتر بەوانە دەڵێن سامییەکان و لە ئەوڕوپا زیاتر سەرهەڵئەدا، بێ گومان لە کەنارەکانی دەریای سپی ناوەڕاستدا یەهودیەکان سەرەتا جێنشین دەبن، لەو سەدەیەدا واتە دوانزە و 13 یەهودیەکان لە ناوەڕاستی ئەوڕوپادا نین، بەڵام لە کەنارەکانی ئیتاڵیا و یۆنان و لە بەشێکی ئیسپانیدا دەبیندرێن و پێیان دەڵێن سێمیتیک واتە سامیەکان. کەواتە پرسیارەکە ئەوەیە لێرەدا یەکەمین چەکماغەی دژایەتیکردنی یەهودیەکان لە کوێوە سەرچاوە دەگرێ؟ لە بۆ چ ئەو دژایەتیە دروست دەبێ؟ بێ گومان ئەو دژایەتی کردنە ویانیش ڕاستتر بڵێین سەرەتا دژایەتی کردن نەبووە سەرەتا جیاوازکاری بووە ئەو جیاوازکاریە سەرەتا لە سەردەمی هەلێنیەکاندا واتە لە یۆنانی کۆندا دەست پێ دەکات لەو سەردەمەدا لە کەنارەکانی دەریای سپی ناوەڕاستدا کۆمەڵێک بیر و باوەڕ و ئایینی تێکەڵاو بە یەکتری لەگەڵ یەکتریدا دەژین. مەزداییەکان هەن، یەهودییەکان هەن، گرووپی دیکە هەن و ئەمانە هەموویان لەگەڵ یەکتری دەژین و لە بۆ یەکتری کراوەنە. ئەمە لە سەردەمی خەلیفەی هاڕون ڕەشیددا تەماشا دەکەین لە ناو ئیسلامیشدا هەیە. لە ناو ئیسلامیشدا خۆی خۆی بە تەنیا لە سەردەمێکدا ئیسلام لە ناو ئیسلامدا بەرهەمی عەقڵانیەت دروست دەبێت ئەویش لەو سەردەمەیەدا کە تەماشا دەکەین مزگەوتەکان، پەرستگا ئایینیەکانی موسڵمانەکان کراوە دەبن لە بۆ خەڵکی ناموسڵمان و تەماشا دەکەین لەوێدا گفتوگۆ دەکرێت، گفتوگۆکردن زۆر زۆر ئاسانە، حەتا گفتوگۆ لەسەر خودا دەکرێت، لەسەر پێغەمبەرەکان دەکرێت، لەو سەردەمەدا تەماشا دەکەین خەڵکانێک هەبوونە لە نوێژی جومعەدا کەسایەتی پێغەمبەر محەممەدیان خستۆتە ژێر پرسیارەوە. یەعنی هەموو شتێک تەنانەت ئایەتەکانی قورئانیش بەبێ پرسیار و بەبێ گومان بەڕێ نەکراون. لە لەو سەردەمەی یانی لە سەدەی دوانزە و سێزدەدا لەسەر کەنارەکانی دەریای سپی ناوەڕاستدا لە سەردەمی هێلینیەکاندا تەماشا دەکەین شتێکی وا هەیە یانی ئاینەکان بە ڕووی یەکتریەوە کراوەن خەڵکەکە ئەچنە ئەچنە پەرستگا ئاینیەکان بۆ نمونە لەو شارەی کە من لێی لەدایک بووم و گەورە بووم شەقڵاوە لەوێشدا وابووە یانی تەماشا دەکەین کاتێ مزگەوت دروست دەکرا قەشەیەک دەهات بەردی بناغەی یەکەمینی دروست دەکرد ویانیش کاتێ کلێسا دروست دەکرا بە هەمان شێوە ئێمە بۆمان هەبوو بچینە کلێساکان ئەوان دەهاتنە مزگەوتەکان یانی پێ هەتا ناوەڕاستی هەشتاکانیشدا من بکەم کە زۆر زۆر منداڵ بوو ئەم ئەم شتانە بەبیر دێن و تەماشا دەکەین لە بۆینە لە بۆنە ئاینیەکاندا هەر کەسێک دەهات بە پێی دابونەریتی خۆی بەڵام تێکەڵاویەک لە نێوانیاندا هەبوو کێشەیەک لە نێوان تەماشا دەکەین بێگومان لە شەقڵاوەدا هەتا هەتا هەتاوەکو دروستبوونی ئیسرائیلدا یەهودیەکانیش هەبوون یعنی سێ بەش بوو بەشی مسوڵمانان بەشی جوولەکەکان، ئێستاکەش گردی جوولەکان و گۆڕی جوولەکان ماوە و بەشی مەسیحییەکان هەبوو. ئێستا بەداخەوە دوای دروستبوونی ئیسرائیل یەهودییەکان جوولەکەکان دیپۆرت دەکرێنەوە و تەماشا دەکەین بەڕاستی لەو سەردەمەدا هەتاوەکو ئەم دواییانەش هەتاوەکو کۆتایی هەشتاکاندا بە تایبەتی تێکەڵاوێتەشی زۆر هەبوو ئەمە لە مێژوودا بەردەوام هەبووە یعنی هەلەنیەکان و ئێرانیەکان و مەزداییەکان تێکەڵاو هەبوونە بۆ نمونە باس لەوە دەکرێت کە خودای یۆنانیەکان زیوس خودایەکی گشتی بووە ئی هەموویان بووە یعنی جگە لە خودای خۆیان خودای گشتیشیان هەبووە لەوێدا تەماشا دەکەین یەهودیەکان بە تەنیا خۆیان بە جیاواز دەگرن واتە دان بە خوداکانی دیکەدا ناهێنن و دان بە پەرستگاکانی دیکەدا ناهێنن، ناچنە پەرستگاکانی دیکە و ڕێگا نادەن خەڵکی دیکە بێتە پەرستگا پەرستگای جوولەکەکان و ئەمە کێشە دروست دەکا و یەهودیەکان یەکەمین گروپن لەو سەردەمەدا کە بە تەنیا یاهۆوا واتە ڕەبی ڕەب دەناسن یاهۆوا بە ئەگەر تەرجومەی عەرەبی بکەینەوە واتای ڕەب دەگەینی یەهود یاهۆوا لەوەوە هاتووە و لە تەوڕاتدا تەماشا دەکەین دەبینین کە یاهۆوا دەڵێ من خودایەکی حەسوودم واتە حەسوودی بە خوداکانی دیکە دەبا کاتێک خودایەکە وابێ کۆمەڵگاکانیشی شوێن هەڵگرەکانیشی تەماشا دەکەن کە حەسوودی ویانیش حەز ناکەن تێکەڵاوی کۆمەڵگاکانی دیکە ببن لەو سەردەمەدا زەواج هەیە لە نێوان ئایینە جیاوازەکان و کۆمەڵگا جیاوازەکاندا، بەڵام پاگانەکان تەماشا دەکەین پاگانە یەهودیەکان هەوڵ ئەدەن ڕێگا لەمە بگرن. ئەمە نامانەوێت زانیاری غەڵەت ڕابگەینی، واتە هەموو یەهودیەکانیش وەها نەبوونە، یەهودی دیکەش هەبووە کە تەماشا دەکەین هەم یەهودی بووە نکۆڵی لە ناسنامەی خۆی نەکردووە، بەڵام لە هەمان کاتدا لەگەڵ گروپەکانی دیکە زەواجی کردووە و تێ تێکەڵاو بووە و ئەمانە کاتێک کە وەها خۆیان بە جیاواز دەگرن و پەرستگاکانیان یانی بڵێن مزگەوتەکانیان با بڵێن پەرستگا ئاینیەکانیان داخراو دەبن لە خەڵکی دیکە ڕێگا نادەن خەڵک بچێتە ناویان ئەمە گومان دروست دەکا. چۆن تەماشا دەکەین ئێستاکە کاتێک حیزبێک ویانیش دوو سەرکردە لە ژوورێکدا کۆببنەوە دوایی هیچ ڕانەگەینن، ڕێگا نەدەن ڕۆژنامەنووسان بچنە ژوورەوە و پرسیاریان لێ بکەن و بابەتەکە بگوازنەوە، گومان دروست دەکا لای خەڵک. بە هەمان شێوە لەو سەردەمەشدا تەماشا دەکەین کە پاگانیستەکانی چەرخی ناوەڕاست گومان دروست دەکەن لە یەهودیەکان، یعنی پرسیاری ئەوە دروست دەکەن باشە ئەمانە بۆ لە شوێنی نهێنیدا عیبادەت دەکەن و ئەمە کۆمەڵێک ئەفسانە دروست دەکا. ئەفسانە دروست دەکات لەلایەن پاگانەکان. پاگانەکان لەو سەردەمەدا واتە نووسەرەکانی ئەو سەردەمە هەڵدەستن بە داتاشینی بڵێین هەندێک بوختان و یانیش هەندێک ئەفسانە بۆ یەهودیەکان. یەک لەوانە لەو سەردەمەدا ئەوە باو بووە کە یەهودیەکان حەمامی خوێن دەکەن یانی لە بانیۆ لە حەمام دا بە خوێن خۆیان ئەشۆن و یانیش منداڵ دەکەنە قوربانی لەو سەردەمەدا هەر مناڵێک کە ون دەبێ ئەڵێن یەهودیەکان دزیان خەڵکەکانی دیکەش خۆی لە یەهودیەکان بە جیاواز دەگرێ کاریان لەگەڵ ناکەن خۆیان لێ بە دوور دەگرن و ئەمە وا دەکا کە شتەکە ببێتە دوولایەنە، واتە بە تەنیا لایەنێک خۆی پەراوێز نەخستووە، بەڵکو لایەنەکانی دیکەش ئەوانەی پەراوێز خستوونە. هەتاوەکو تەماشا دەکەین لە سەردەمانێکدا کە هیچ کەس لەگەڵ یەهودییەکان کار ناکا، کاریان پێنادەن و ئەمە وا دەکا کە یەهودییەکان هیچ ڕێگایەکیان لە پێشدا نەمێنێتەوە جگە لە بازرگانیکردن. جولەکەکان بە بازرگانی باش بەناوودەنگن، بەڵام ئەو بازرگانی کردنە لەوەوە هاتووە کە کە خەڵکانی دیکە ئەوانیان پەراوێز خستووە، چونکە لێیان ترساون، چونکە کەس ناتوانێ بیان بینێ، کەس نازانێ ئەوانە لە لەو شوێنە داخراوانەدا کە نوێژ دەکەن، عیبادەت دەکەن چی ئەکەن، بۆیە ئەم جۆرە ئەفسانانە دروستکراون، چۆن ئەفسانەی ئیسلامی سوننی لە بۆ ئێزیدیەکان هەیە، چونکە ئێزیدیەکانیش تا ڕادەیەک داخراون، داخراون، ئەوانیش لەگەڵ خەڵکی دیکە زەواج ناکەن، داخراون، هەرچەندە ئێزیدیەکانی چەند بەشێکن، ئێزیدیەکانی عێراق جیاوازن، ئێزیدیەکانی تورکیا جیاوازن، ئێزیدیەکانی جۆرجیا و قەفقاسیا جیاوازن، بەڵام تەماشا دەکەین بە شێوەیەکی گشتی ئەمە لەناو ئێزیدیەکانیشدا هەیە و ئەمە ناتوانین بە تەنیا بۆ ئەوە بگەڕێینەوە کە ئەوانە وانە، بەڵکو ڕەنگ بێ هێڕشە سایکۆلۆژیەکانی کۆمەڵگای بەرامبەر وای کردبێ ئەمانە بترسێن و لە ماڵەکانیاندا کۆمەڵگای بچووک و داخراو دروست بکەن. ئەمەش هەیە. پاشان تەماشا دەکەین جیاوازی لە لە چی پێدەن لە شەقامی گشتی بەدەر دەکەوێ. لە لای یۆنانی و ڕۆمەکاندا لەشی مرۆڤ موقەدەسە، پیرۆزە. لە ئەفریقاش ئەمە هەیە، لە ئەمریکای لاتینیشدا ئەمە هەیە. تەماشا دەکەن زۆرجار خەڵکەکە گاڵتە بەمانە دەک بە کەسانێک دەکا کە ژن و پیاو بە ڕووتی تەماشا دەکەین بۆنەیەکی ئایینی هەیە ویانیش بۆنەیەکی کۆمەڵایەتی هەیە یان ژنێک منداڵی دەبێ تەماشا دەکەین ئاهەنگێک دەگێڕن و ژن و پیاوەکان ڕووتن هیچ جل و بەرگێکیان لەبەردا نییە چونکە لەلای ئایینە کۆنەکاندا لەو سەردەمەدا لەشی مرۆڤ نابێ بشاردرێتەوە نابێ مرۆڤ لە لەشی خۆی شەرم بکا، لەشی مرۆڤ خوا پێی داوە و ئەو لەشە موقەدەسە دەبێ نیشان بدرێ. تەماشا دەکەین ئێستاکەش لە ئەوڕوپادا لە هەندێک شوێن کامپی گەشتیاران هەنە، لەو کامپە گەشتیاراندا ئەتۆ ناچاری بە بێ جل بگەڕێی بۆ نموونە. ئەمەش واتە شتێکی وایە یەعنی لەبەر ئەوەی لەشی مرۆڤ پیرۆزە. بەڵام تەماشا دەکەین لەبەر ئەوەی حاحامەکانی یەهودیەکان پێیان عەیبە ئەمە ببێ و ئەمە لە تەوراتیشدا هەیە یەهودیەکان ئەم کاتە بە تەنیا جلوبەرگ لەبەر دەکەن لە بۆنەکاندا، ئەو بۆنانەی کە هەموو گروپ و ئایینەکان بەیەکەوەن کۆ دەبنەوە، بۆ نموونە ئاهەنگێک دەگێڕن، تەماشا دەکەن خەڵکەکە ڕووتە، شانازی بە لەشی خۆیەوە دەکا، بەڵام یەهودیەکان جلەکانیان داناکەنن. وەیانیش تەماشا دەکەین یەهودیەکاندا قژی خۆیان بە شێوەیەک بەردەدەنەوە، ڕیشی خۆیان بە شێوەیەک بەردەدەنەوە، ژنەکانیان جلی جیاواز و سەرپۆشی جیاوازی تایبەت لە خۆ دەکەن، خۆیان جیا دەکەنەوە لە کۆمەڵگاکانی دیکە و ئەمەش تەماشا دەکەین پێکدادان دروست دەکات، جیاوازی دروست دەکات لە نێوان کۆمەڵگاکاندا. ئەم کاتە نووسەرە وەکو وتم نووسەرەکانی ئەو سەردەمە پاگانیستەکان بە یەهودیەکان ئەڵێن میسانترۆپ، میسانترۆپ واتە کەسانێک کە ڕقیان لە مرۆڤە. یەعنی یەکەمین دەستەواژە کە ئەو کاتە لە بۆ یەهودیەکان بەکاردێ ئەو کۆمەڵگایەی کە ڕقی لە مرۆڤەکانە. ئەرە تەماشا دەکەین لە لەشی مرۆڤەوە دەست پێ دەکا ویانیش لە جیاوازی بەرگ پۆشینەوە چی دروست دەبێ؟ لەوە ئەوە دروست دەبێ کە تەماشا دەکەین ناو لەو کۆمەڵگایە دەکەن میسانترۆپ واتە کەسانێک کە ڕقیان تەماشا دەکەین هەروەکو باسمان کرد یەهودیەکان لە کۆمەڵگاکانی دیکە جیا دەکەنەوە بەڵام ئەمە لە تەوراتیشدا هەیە خۆی لە تەوراتدا سوننەت لە تەوراتدا خۆ جیاکردنەوەیە لە مرۆڤەکانی دیکە ڕەنگ بێ ئەوە بەو مەبەستەدا بەو مەبەستە بەکار نەهاتبێ ڕەنگ بێ بە مەبەستێکی بەرفراوانتر بەکار هاتبێ تەماشا دەکەین ئێستاکەش کاتێک باس لە ڕۆشنبیر دەکرێ ویانیش ئینسانی حەقانی دەکرێ تەماشا دەکەین دەڵێن ئەو ئینسانە حەقانیە لەناو کۆمەڵگادا جێگای نابێتەوە، خۆی دوور دەخاتەوە. ڕووناکبیر، ڕووناکبیر ئایا ئەو کەسەیە کە شەو و ڕۆژ لە هەموو تەلەفزیۆنەکاندا دەرکەوێ و لە هەموو بۆنەکاندا دەرکەوێ و مەقەسێکی لە دەست دابێ و قردێلەکان ببڕێ و یانیش لە هەموو بۆنەکاندا قسە بکا و بچێتە هەڵپەڕکێ و بچێتە مزگەوت و بچێتە کڵێسا و بچێتە شەڕ و شەو ڕۆژ بچێتە جادە نەخێر ڕووناکبیر ئەو کەسەیە کە تەماشا دەکەین داب و نەریتەکانی کۆمەڵگا شێوازی بیرکردنەوەی کۆمەلگا شێوازی ژیانی کۆمەلگا و ئاینەکان و شێوازە نەریتەکان هەمویان دەشکێنێ و ڕق ڕق نا بەڵام ئۆپۆزسیۆنی ئەم دابونەریتانەیە بۆیە خۆی جیا دەکاتەوە، ڕەنگ بێ لە تەوراتیشدا بەو مەبەستە هاتبێ بەڵام ئەنجامێکی دیکەی لێ دەکەوێتەوە. وەرو هەر وەکو وتم ئەمە هەموو یەهودیەکان وا نین بەڵام بەشێکی زۆر ئەمانەی کە لە لە پەرستگاکاندان کە لە ژێر کاریگەری حەهامەکاندان وان، هەر کەسێک کە وا نەبێ ڕووبەڕووی حاهامەکان دەبێتەوە، حاهامەکان بە کافر و یانیش بە خائین لە قەڵەمیان دەدەن. هەر وەکو ئێستاکە دەبینین لەناو لەناو ئیسلامی سیاسیدا هەیە، لەناو گروپە سەلەفیەکاندا هەیە، لەناو گروپە ئیخوانەکاندا هەیە کە دێنە سەر دەسەڵات بێگومان. حاهامەکان تەماشا دەکەین خۆی لەو کاتەدا سێ حاهام بڕیارەکان دەدەن بڕیارەکان دەدەن ئەمە یەک لە گۆڕانکاریەکانە لە ناو یەهودیەکان گۆڕانکاریەکی ئەتوانین بڵێین تاڕادە ڕێژەییە ئەویش ئەوەیە کە حاهامەکان لەو سەردەمەدا سێ کەسن بڕیار ئەدەن و تێز و ئانتی تێز و سەنتێزی پێ دەڵێن لە زانستدا واتە یەکێکیان دەڵێن ئایا ئەمڕۆکە بە بۆنەی فلانە شت ئاهەنگێک هەیە یەهودیەکانی تێدان کۆمەڵگاکانی دیکەشی تیان بۆ نمونە ئەو ئەو سەردەمە مانیەکان و مەزداییەکان چونکە تێکەڵاویەکی زۆر لەو سەردەمەدا لە نێوان ئێرانیەکانی ئێستا و یۆنانیەکان و ئیتالیەکانی ئەو سەردەمەدا هەبووە لە هەموو بوارەکاندا ئەو کاتە یەکێک بۆ نمونە لە لەوانە پرسیار دەکا ئایا هاهانێک ئەڵێ ئایا ئەمڕۆکە بە بۆنەی فلانە شت یەهودیەکان بۆیان هەیە جلەکانیان بە شێوەیەک لە شێوەکان گۆڕانکاری بەسەردا بێنن، ئەوەی دووەمینیان دەڵێت نەخێر ئەمە دژی تەوراتە نابێت شتی وا ڕووبدا، بەڵام ئەمەی سێیەم چارەسەرییەک لە نێوانیاندا دەدۆزێتەوە. یەعنی ئەمە وا دەکاتن لە کۆتاییدا بێگومان ئایینێکی کە دروست ببێ کە زیاتر ئایینی کاسۆلیکەکانە. ئەمە لە کاسۆلیکەکاندا زیاتر هەیە، بەڵام لەو سەردەمەدا هەوڵی وا لە ناو یەهودییەکانیشدا هەبووە و ئەم هەوڵە تاڕادەیەکی زۆر ڕێگری لێکراوە ڕێگری لێکراوە. دەبێ هەر وەکو باسم کرد ئەگەر بمانهەوێ مێژووی نووسراوی یەهودیەکان ببینین بەداخەوە جگە لە تەوڕات شتێکی دیکەمان نییە وەکو وتمان تەوڕات بابەتێکە بابەتێکی ئاینیە وەکو بابەتێکی زانستی قبول ناکرێت کە تەورات لە چ سەردەمێکدا دروست بووە؟ 2000 بەر لە زین وەنیە لەو دەوروبەرەدا دروست بووە. لە تەوراتدا بۆ بۆ نمونە باس دەکرێت کە 4هزار ساڵ بەر لە زین جیهان ساز کراوە و باس لەوە دەکا کە حەزرەتی نوح 3000 ساڵ بەر لە زین دەرکەوتووە. هەر بە پێی تەورات یەهودیەکان لە ئوور واتە عراقی ئێستا دەوروبەری میزیۆپۆتامیا لە نێوان ڕووبارەکانی کەنارەکانی ڕووباری دیجلە و فوڕاتدا و تاوەکو دواییش دەگاتە لە میزیۆپۆتامیاوە واتە لە ئورفاوە تاوەکو وڵاتی کەنعان و فەڵستینی ئێستا یعنی هەتاوەکو نزیکی مسڕ دەچن. لە ڕووی زانستی ئێرکۆلۆژیدا ئەمە ئیسپات نەکراوە سەدی سەد یعنی ئەمە هەتاوەکو ئێستا ئیسپات نەکراوە پاشان دێینە سەر ئەو بابەتە کە ئەو کۆسپ و تەگەرانە چین لە بەرامبەر زانستی ئەرکۆلۆژی کە ناکرێ ئێمە هەموو سەرەداوەکانی مێژوویی یەهودیەکان بەدەست بێنین دوایی باس لەوەش دەکەم دیسان ئەگەر تەوڕات وەلاوە بنین بە تەنیا تەماشای بابەتی ئەرکۆلۆژی بکەین واتە پشکنینەوەی خاک و گەڕان بەدوای ئاسەوارەکان دەبینین بەشێک لە یەهودیەکان و کەسایەتی و پێغەمبەرەکانیاندا تەماشا دەکەین لەو سەردەمانەدا خۆی وێنەکێشان ئەوێ تاوانە بەپێی تەوراتیش یانی یەهودیەکان کەسانێک بوونە لەو سەردەمەدا کە زۆر درەنگ دەستیان بە وێنەکێشان و پەیکەر پەیکەرتاشین و شتی وا کردووە چونکە ئەمەش لە تەوراتدا نییە بەڵام بەشێک لە یەهودیەکان پەیڕەوی ئەمەیان نەکردووە، هەندێک هەندێک پەیکەر و ڕەسم و شتی وایان دۆزیوەتەوە، بۆ نموونە لەو ساڵانەی دواییدا پەیکەری داود لە ئیسرائیل لە ئیسرائیل وابزانم دۆزرایەوە دوایی سەرکەکەی سەرەکەی دزرا ئیسرائیل و مسڕیەکان لە نێوانیاندا بووە ناکۆکی ئەو گوتی تۆ دزیوتە ئەوە ئەوەی دیکە وتی تۆ دزیوتە لە سەردەمی پاپیرۆسدا جاری یەکەم نوسین یان وێنە لەسەر بەرد ساز کرا لە مسر واتە 600 ساڵ بەر لە زاین. لە نوسینەکاندا لە ناوەکاندا هەست بە هەبوونی یەهودیەکان دەکەین بە تایبەتی لە دەوروبەری شاری. ئەلەفانت تەماشا دەکەین لە میسڕ ئەم جۆرە شتانە دۆزراونەتەوە. پاشان نووسەری یۆنانی بەناوبانگ هێرۆدۆت باس لە قەبیلەیەک دەکات لەو لە لە بەرهەمەکانیدا لەو سەردەمە واتە 600 ساڵ بەر لە زایین ئەمانە بابەتی ئێرکۆلۆژین واتە ئێمە ئێمە ئێستا باس لەو سەرچاوانە دەکەین کە لە دەرەوەی تەوڕاتدا هەن لەوێشدا تەماشا دەکەین هێرۆدۆت باس لە قەبیلەیەک دەکا لەو ناوچەیەدا لە ناوچەی کەنعان واتە لە کەنارەکانی دەرگای سپی ناوەڕاستدا بە ناڵێ یەهودینە بەڵام کە شێوازی باسکردنەکەی گومانێکی وا دروست دەکات کە ئەمانە یەهودی بن چونکە یەهودیەکان لەو سەردەمەدا سەربازی چی بڵێین یعنی ئێستا کە پێیان دەوترێت سەربازی بە پارە سەربازی بەکرێگیرا و پرۆکسی مسڕیەکانیش یعنی ئیمپراتۆریەتی مسڕ لەو سەردەمەدا لەبەر ئەوەی مسڕیەکان ئەوە باوە ئێستاکەش لەناو مسڕیەکاندا مسڕیەکان کۆمەلگایەکن زۆریان حەز لە چێشت وەرگرتن لە ژیاندا هەیە، حەزیان نەکردووە بە خۆیان ببنە سەربازی خۆیان، بەردەوام سەربازیان لە دەرەوە هێناون، کۆمەڵگایەکی دیکەیان هێناوە، کۆمەڵگایەکی شەڕکەر و کردوتیانە سەربازی خۆیان، تەماشا دەکەین ئیسلامیش کە تورکەکان دێنی دەیانکاتە سەربازی خۆیان، وەیان تەماشا دەکەین ئێرانیەکان یۆنانیەکانیان کردونەتە سەربازی خۆیان ئەوە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا هەبووە کۆمەڵگای ڕۆژهەڵاتی ناوەڕاست خۆی کۆمەڵگایەکە لە چاو کۆمەڵگاکانی دیکە زۆر حەز بە کەیف و سەیفی دەکات و تەمبەڵە لەوەدا بۆیە بەردەوام سەربازیان لە دەرەوە هێناوە ئەمانە هەمویان کۆمەڵێک گومان دروست دەکەن کە لەو سەردەمەدا یەهودیەکان هەبووبن لە لە لەو دەورو لەو دەورو بەرەدا بەڵام لە ڕووی ئەرکیۆلۆژی ئێمە تاوەکو ئێستا لە میزیۆپۆتامیا ئەوەمان نەبینیوە چونکە زۆر زۆر کۆنە و کۆمەڵێک کێشە هەنا دوایی دوایی باسیان دەکەین خۆی یەهودیەکان بۆ سەردەمی ئیبراهیم دەگەڕێنەوە یعنی دیسانیش تەماشا بکەین ئارکۆلۆگە جوولەکەکان باس دەکەم لە ناو کاوان ینی وشەی ئارکۆلۆژی بەکاردێنم بەڵام ئارکۆلۆژە جوولەکەکان کە لایەنگری ئاینی یەهودینە ویانیش موسەوینە ئەوان باس لەوە دەکەن کە حەزرەتی ئیبراهیم 2000 ساڵ بەر لە زین لەدایک بووە. واتە کەواتە 2000 ساڵ بەر لە زایین دەکاتە دەوروبەری سەردەمی سۆمەرییەکاندا، لە سەردەمی سۆمەرییەکاندا دایک بووە. یوسف 1400 ساڵ بەر لە میلاد لەدایک دەبێ، موساش 1200 ساڵ وابزانم بەر لە زایین دێتە ئاراوە 1200 ساڵ 1300 ساڵ ئیتر ئەمەیان گرنگ نییە بەڵام لەم سەردەمەدا دێتە ئاراوە و موسا یەهودیەکان لە مسر دەگوازێتەوە بۆ بۆ فەڵەستین و پاشان دەگەڕێنەوە پاشان دێنەوە فەڵەستین و ئیتر ئەم جۆرە ئاڵوگۆڕیە بەردەوام لەناو کۆمەڵگای یەهودیدا هەبووە کۆ چۆن دوایی دەچنە ئەوڕوپا و لە ئەوڕوپا دیسان دەگەڕێنەوە وڵاتی کەنعان واتە فەڵەستینی ئێستا. یەکەمین پاشای ئیسرائیلیەکان بە پێی لیتراتۆر ساوڵ کە بە عەرەبی پێی دەڵێن شاوڵ شاوڵە واتە لە هەزار و لە دەوروبەری 1025 بەر لە زایین و تەماشا دەکەین حەزرەتی داود 1040 بەر لە زین کە پێی دەگوترێت دەیڤید ئەمەش دێتە ئاراوە ئەمانە هەمویان بە پێی تەوڕات تا ئێستا هیچ بەڵگەیەکی دیکە نییە یانی ئەو ناوانەی کە باسمان کردن ئەمانەش بەپێی تەورات بۆ ئەوەی بەڵگەت بەدەست بکەوێ بێگومان دەبێ بچیە ناو قوڵایی شوێنێک ئەو شوێنەش بە تەنیا ئێستاکە مەسجد الئەقسایە دیواری پیرۆزە واتە قودسە ئەگەر بتهەوێ بە شێوەیەکی زانستی بەڵگەیەک بۆ مێژووی یانی لێکۆڵینەوەیەک لەسەر مێژووی یەهودیەکان بکەی و بتانی گریمانە بکەی کە چەند سەد ساڵ بەر لە ئێستا لەو شوێنە بوونە چیان هەبووە، ئەمە بە تەنیا یەک چارەت هەیە کە مەسجد الاقصی و دیواری پیرۆز بڕوخێنی. بۆ بیڕوخێنی؟ چونکە ئەو دیوارەی ئێستا لە ڕاستیدا نە موسڵمانەکان دروستیان کردووە و نە یەهودیەکانیش دروستیان کردووە. دیوارێک پێشتر هەبووە، ئەو دیوارە ڕووخاوە، بەڵام دوایی ڕۆماکان ئەم دیوارەیان دروست کردووە کە ئێستا موسڵمان و جوولەکەکان لەسەری شەڕ دەکەن. وا دیارە هەموو کەس لەسەری شەڕ ناکە، هەندێک بەشێکی زۆر لە پیاوانی ئاینی لە هەموو لایەنەکاندا لایەنگری ئەوەن کە هەمویان بەیەکەوە بچن لەو دیوارە نوێژی خۆیان بکەن، ئاین پەرستی خۆیان بکەن. واتە بۆ ئەوەی ئەتۆ ئەم باب لەسەر ئەم بابەتە لێکۆڵینەوە بکەیت دەبێ ئەم دیوارنە بڕوخێنی، ئەم مزگەوتە بڕوخێنی. بۆ بیڕوخێنی؟ چونکە دەبێ ئەتۆ 30 تا 40 حتا 50 مەتر بچێ ژێر قوڵایی خاک. بۆ؟ لەبەر ئەوەی شارستانیەتەکان لەسەر پشتی یەکتری دروستکراون. تەماشا دەکەین ئێستاکەش لە لادێیە هەورامییەکاندا دەبینی خانووەکان لەسەر یەکترن وانە؟ بەڵام ئەم خانووانە 400 ساڵ پێش ئێستا، 500 ساڵ، 1000 ساڵ پێش ئێستا خۆوانە بوونە. خانووەکانی 400 ساڵ پێش ئێستا خرابوونە، کەوتونە، کەوتونەتە ژێر عەرز، لەسەر ئەمانە خانووی ئێستا دیکە دروستکراون، دوای ئەمانەش ڕووخاون خانووی دیکە دروستکراون. شارستانیەتەکان لەسەر پشتی یەکتری دروست دەکرێن، بە تایبەتی شارستانیەتەکان بەهۆی شەڕ و کاولکاری و وێرانی سووتێنراون، تێکدراون، ڕووخێنراون. دوای ئەوەی ڕووخێنراون لەگەڵ زەوی تەخت کراون، کەوتونەتە ژێر زەوی، ئینجا لەسەر ئەوە خانووی دیکە دروستکراون، دیواری دیکە و مزگەوتی دیکە دروستکراون. قودسیش بە هەمان شێوەیە. بەڵام ئەوڕۆ هیچ کەس ناوێری پێشنیارێکی وا بکە. ئەگەر پێشنیارێکی وا بکەی ئیتر جەنگی جیهانی دروست دەبێ، جەنگی جیهانی دروست دەبێت، چونکە نە پیاوە ئاینیە یەهودیەکان بەمە ڕازی دەبن و نە مسلمانەکانیش بەمە ڕازی دەبن. هیچ کەسێک بەمە ڕازی نابێت کە مەسجد الاقصا و دیواری پیرۆز و ئەمانە وێران بکرێن لە پێناوی ئەوەی کە ئەتۆ بچی 40 مەتر بچیە ژێر عەرز لێکۆڵینەوەی ئارکۆلۆژی بکەی و ئێسک و پڕوسک و ماددەکان کۆبکەیەوە و تێستی دێئێنایان بۆ بکەی کە ئەمە ئایا چێ لەوێ بووە لەو سەردەمەدا. چونکە ئێستا ئێستا کە تەماشا دەکەین ناسیۆنالیزم، کێشەیەکی ناسیۆنالیزم ئەوەیە مرۆڤەکان دەگەڕێنێتەوە بۆ مێژوو، مێژوو دەگەڕێنێتەوە بۆ جوگرافیا و ناوەکان دەگۆڕن لە ناوی قەبیلەکانەوە بۆ ناوی جوگرافی و دواییشدا شەڕ لەسەر ئەوە دەکەن ئێمە پێشتر لەوێ بووینە، ئێمە پێش ئێوە لەوێ بووینە. و ئەمە لە مێژووی مۆدێرنیش مۆدێرنیشدا هەیە، لە کەرکوک ئێستا هەیە، عەرەبەکان کەی نەهاتوونە، پێشتر لەوێ بوون یان لەوێ نەبوونە. تەماشا دەکەین لە ناگۆرنۆ کەڕەباغدا هەیە، لە هەموو شوێنەکاندا ئەمە هەیە و ئەمە لە پێشتریشدا وابووە. با بێینە سەر ئەو پرسیارەی یەهودیەکان و خاکی فەڵستین. ئایا یەهودیەکان خەڵکی ئەوێن، خەڵکی ئەوێ نین؟ و ئەمە چۆن ڕوویداوە کە ئێستا تەماشا دەکەین وەکو وتم گفتوگۆیەکی زۆری لەسەرە. دژبەرانی عەرەب، دژبەرانی مسوڵمانان وەکو یەهودیە ڕەگەزپەرستەکان بیر دەکەنەوە کە لەو شوێنەدا بە هیچ شێوەیەک خەڵکی دیکە نەبووە، بە تەنیا یەهودی هەبوونە، واتە عەرەب نەبووە، واتە ئیسلام نەبووە. عەرەبەکان با نەڵێن عەرەبەکان، تەماشا دەکەن عەرەبە توندڕەوەکان، ناسیۆنالیستەکان، وانیش مسلمانە توندڕەوەکان هەمان شت دەربارەی یەهودیەکان دەڵێن کە یەهودیەکان هاتوونە داگیریان کردووە. تەماشا دەکەی ئێستا بزوتنەوەی حەماس هەموو جوولەکەیەک بە داگیرکەر دەزانێ، بەڵام ئەمە ئەمە ئەسڵ و ئەساسی نییە، ئەمە ئەسڵ و ئەساس نییە. بابەتەکە ناکرێ وەها بە ئاسانی ساکار بکرێتەوە لەوەی یەکێک ئەوەی دیکە نەفی بکە. ئەو دیالێکتێکە دیالێکتێکی شەڕە بە تەنیا، دیالێکتێکی جینۆسایدە. هەر بۆیە جینۆساید بەردەوام لەو لەسەر ئەو خاکەدا هەبووە و هەر هەیە. هەتاوەکو ئەو دیالێکتە کۆتایی پێنەهێنرێ ئەو جینۆسایدەش کۆتایی پێناهێنرێ. هەر وەکو وتمان بەپێی تەورات هەبوونی جوولەکەکان لە وڵاتی کەنعان و لە دەوروبەری مسڕدا لە سەردەمی ئیبراهیم حەزرەتی ئیبراهیم، ئابراهام، دەست پێ دەکا. جوولەکەکان وەکو وتم لە لە کەنعان بوونە، بەڵام لەبەرئەوەی کەنعان وڵاتێکی نزیکی میسرە و ئەتوانی بە ئاسانی لەوێدا بچیە سینا و بچیە میسر، لەوێ لە میسردا دەبنە سەرباز و دەوڵەمەند دەوڵەمەندیش دەبن، گەلێک جار لەگەڵ ئیمپراتۆریەتەکانی میسریشدا ناکۆکیان لێ ناکۆکیان لێ دروست بووە، شەڕ و پێکدادانیش دروست بووە و تەماشا دەکەین لەوێ گەلێک جار ناچاری کۆچکردن بوون. جا نازانین ئایا دەریان کردوون لەوێ یان بە خۆیان ڕۆیشتوون. بەڵام دەبینین کە یەهودیەکان لە سەردەمێکدا ئەوان بانگەشە دەکەن لە قودس بوونە، لە وڵاتی کەنعان بوونە، دوای ئەوە لە میسڕ دەبیندرێن و لە میسڕ لەگەڵ ئیمپراتۆریەتەکانی میسڕدا باس لە فیرعەون دەکرێت، فەڕەعون، لەوێدا سازشیان کردووە، هاوکاری یەکتریان کردووە، دوایی شەڕیان لەگەڵ دروست دەبێ و موسا ئەمانە دەگەڕێنێتەوە، دووبارە دەگەڕێنێتەوە وڵاتی کەنعان، واتە فەڵەستینی ئێستا. کە ئەوان دەگەنە دەگەنەوە فەڵەستین، وڵاتی کەنعان، دەبینن خەڵکی دیکە لەوێیە. خەڵکی دیکە لەوێیە. یەعنی لە مێشکی ئەواندا وڵاتی کەنعان وڵاتی یەهودیەکانە، جگە لە یەهودیەکان کەسی دیکەی لێ نییە و کەسی دیکەی لێ نەبوو، ئێستاش کەسی دیکە نییە. بەڵام کە دەست کە دەگەڕێنە ئەوە کە لەگەڵ موسا کۆچ دەکەن لە میسرەوە بۆ وڵاتی کەنعان دووبارە ئەبینن لەوێ خەڵکانی دیکە کە پێیان دەڵێن ئەبڕۆنەکان، هیتیتەکان، فیلیستەکان لەوێنە. فیلیست دوایی دوایی باس لە وشەی فیلیس دەکەم. فیلیسەکان لەوێنە و لەگەڵ ئەوانەدا لێیان دەبێتە شەڕ. لێیان دەبێتە شەڕ. فیلیسەکان کێن؟ فیلیسەکان کە لە وڵاتی کەنعانن ئەو فەڵەستینیانەی ئێستا نین بێگومان. بەڵکو پێیان دەگوترێ قەومی دەریا ویانیش کۆچبەرەکانی دەریا. یەعنی دەکرێ گومان بکرێ کە ئەمانە لە ئەوڕوپاوە دەریاوان بوونە، قەومی دەریا بوونە و لەوێ جێنشین بوونە لەو سەردەمەدا. تەماشا دەکەین بە پێی مێتۆدۆلۆژیا دیسان لەو سەردەمەدا داڤۆد گۆلیات هەیە، داڤۆد گۆلیات قارەمانێکە شەڕ دەکات لەگەڵ پاشای فلیستەکان لەوێ. واتە تەماشا دەکەین کە شەڕێک دروست دەبێتن و لەو سەردەمەدا تەماشا دەکەین بە پێی مێتۆدۆلۆژیا باس دەکەم یەهودیەکان پاشای فلیستەکان دەبەزێنن و ئەمە ئەکرێ بە پێی ئەو مێتۆدۆلۆژیایە یەکەمین شەڕی نێوان فیلیسەکان و جولەکەکان بێ لەو سەردەمەدا، واتە چەند ساڵێک، بە تەواوەتی ئەمە نازانین، چەند ساڵێک کە جولەکەکان، یەهودیەکان لەگەڵ موسا لە مسڕەوە دەگەڕێنەوە بۆ وڵاتی کەنعان، واتە شەڕی فلیستیەکان و مناڵەکانی بەنی ئیسرائیل لەو سەردەمەدا تەقریبەن لە سەدەی 12 ئەتوانین بڵێین ساز دەبێ. بەڵام جگە لە شەڕ تێکەڵاویش هەبووە. یەعنی تا ڕادەیەک تەماشای دەکەن لە نێوان پەلەستیەکان و جووەکاندا تێکەڵاویەکیش هەبووە، هەموو مێژووەکە وەیانیش شەڕێکی سەرتاپاگیری نییە، هەندێک کۆمەڵگەی جوولەکە و کۆمەڵگەی ئەوێ هەبوونە لەگەڵ یەکتری ژیاون بە بێ کێشە و لە نێوانیاندا زەواجیان کردووە. ناوی فەڵستین ڕۆمەکان بەکاریان هێناوە و زۆربەی ناوەکان وەهان، زۆربەی ناو ناوی هیوا ناوی من من بەخۆم لە خۆم نەناوە. ناوی کورد ڕەنگ بێ کوردەکان بە خۆیان لە خوێیەوە لە خۆیان نەنابێ. ناوی تورک ڕەنگ بێ تورکەکان بە خۆیان ئەو ناوەیان هەڵنەبژاڵێ بۆ نموونە تورکەکان باس دەکرێ کە چینیەکان پێیان گوتوونە تورک و یانیش بڵێن تەتەڕیەکان تەتەڕیەکان تەتەڕ تەتەریەکان ئەو کاتەش کە تەماشا دەکەین لە چینەوە پێیان گوتوونە تەتەڕ بە مانای کۆچەر هاتووە ئەم کاتە بە مانای کۆچەر هاتووە و ناوی فەڵستینیش ڕۆمەکان دروستیان کردووە. بەداخەوە تەماشا دەکەین زۆربەی زۆری ئەوانەی لێکۆڵینەوە دەکەن تەنانەت بەشێک لە سۆسیۆلۆگی و مێژووناسە مۆدێرنەکانیش دەکەونە ناو ئەو ئەو هەڵەیە دەیانهەوێ بەردەوام ناو ئەو ناوەی کە من هەمە وا نیشان بدەن کە ئەو ناوە ئەمن لە خۆم ناوە. تەماشا دەکەین کوردەکان هەبوونی کوردەکان بۆ کاردۆخیەکان دەگەڕێنەوە ئەڵێن کاردۆخیەکان کورد بوونە وشەی کورد لەوێوە هاتووە بەڵام لە ئەدەبیاتی نووسراودا ئێمە بە تەنیا لە سەدەی حەوتدا دەبینین کە عەرەبەکان کوردیان بەکارهێناوە، یەکەمین کەس کە وشەی کوردی بەکارهێنا ناوی لە کورد ناوە کورد عەرەبەکانن، چونکە هاتوونەتە ئەو ناوچەیە قەومێکیان بینیوە ئەمانە یۆنانیەکان نین دابونەریتیان جیاوازە و ئەمانە پەرسەکانیش نین دابونەریتی ئەمانە جیاوازە تورکەکانیش ئەو کاتە نەبووینە لەوێ و ئەم ئیتر پێیان گوتوونە کورد کوردەکان لەوە هاتووە یانی لە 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 لێکۆڵینەوە ئێرکۆلۆژیەکاندا بە تەنیا ئەمە دەبین بەڵام تەماشا دەکەین مێژوونووسی یعنی مێژوونووس نا بەڵام بڵێن ئەو کەسانەی کە لێکۆڵینەوە دەکەن حتا کەسانی کە گەڵێک بابەتی بە پێزیان نووسیوە یعنی هەوڵیان داوە مەبەستم ئەوەیە ئاینگەری و نەتەوەگەری و ناسیونالیزم نەرم بکەن هەمان هەڵەیان کردووە تەماشا دەکەین بەڕێز ئۆزەلانیش لە لە پەرتوکە نوێیەکانیدا هەرچەندە پەرتوکان زۆر زۆر گرنگن و یەکەمین کەسە لە لەو کەسە بەتەمەنانەی سیاسیەکانی کورد کە هەوڵی داوە مێژووی کورد مێژووی کورد و کوردستان و ناسیونالیزم ڕەخنە بکات و نەرمی بکات و لەگەڵ جیهانی مۆدێرن بیگونجێنێ و و گرێ کوێرەکان بکاتەوە، بەڵام لە هەمان کاتدا ئەویش تەماشا دەکەین کە باس لە مێژووی کورد دەکا کوردی گەڕاندۆتەوە بۆ کاردۆخییەکان، بەڵام ئێمە بابەتێکی وامان لەبەردەستدا نییە بە شێوەیەکی زانستی کە ئەمە بسەلمێنین کە ئێمە لە کاردۆخییەکانەوە نەوە بووینە. بابەتی فەڵەستینیش بە هەمان شێوەیە. یعنی فەڵەستینیەک فەڵەستین ڕۆمەکان جاری یەکەم بەکاریان هێنا. هەر ڕۆما ناو لە باشووری ناوچەکە دەنێ یۆدا واتە وڵاتی یەهودیەکان و ناو ناو لە ناوچەی باشوور دەنێ فەڵەستین. یەعنی ئەو ناوە لەو کاتەوە هاتووە. لە دوای ساڵانی 66 ی دوای زایین بە هۆی ڕاپەڕینی یەهودیەکان دژ بە ڕۆما، ئەو کاتە ناوی یۆدا، ناوی یۆدا یەهود، یۆدا یەهودی، پەراوێز دەخەن، ڕۆمەکان پەراوێزی دەخەن و زیاتر فەڵەستین بەکار دێنن. بەکار دێنن. یەعنی تەماشاکە بابەتەکە چۆن دروست بووە و چۆن سەری هەڵداوە. لەو سەردەمەدا واتە شێستوش لە دەوروبەری ساڵانی شێستەکانی دوای زایین، ڕۆما زۆربەی زۆری ناوی عیبڕی لە هەرێمەکە دەگۆڕێت و ڕەشیان دەکاتەوە و ناوی دیکە بەکاردێنن لەوێ. ئەمە لە چەرخی لە چەرخی ناوەڕاستەوە هاتووە نەوەک لە ئێستا ئەو ناوە ناوی ناوی فەڵەستین و ڕۆمەکان دایان ناوە نەوەکو عەرەبەکان نەوەکو مسلمانەکان ناسیونالیزمی عەرەبی لە سەدەی 19 و بیستدا کە خەریکە لە دایک ببێ ئەمان دێن ئیتر لیتراتۆری ڕۆمەکان بەکار دێنن وەکو ئارگومێنتێک و ناو لەو شوێنە دەنێن فەڵەستین. و دوای ئەوەی کە کێشە دروست دەبێت لە یانی دەوڵەتی ئیسرائیل دروست دەبێ و یانیش کێشە لە نێوان کێشەی خاک لە نێوان فەڵەستینیەکان و یەهودیەکان دروست دەبێ عەرەبەکان و یەهودیەکان دروست دەبێ ئیم کات ئەم کاتە ناسیونالیستە عەرەبەکان و یانیش موسڵمانەکان حەتا ئیخوان موسلمینیش هەڵدەستن بەردەوام ئەو ئارگومێنتەی ڕۆمەکان بەکار دێنن ئەڵێن تەماشاکەن لە مێژوودا بەو ناوچەیە نوس گوتراوە فەڵەستین بەڵام لە ڕاستیدا باکووری فەڵەستینە باشووری یۆدایە باشووری یۆدایە لەبەر ئەوەی یەودیەکان لەگەڵ لەو سەردەمەدا ئەڵێم چونکە سەردەمی ئیمپراتۆریەتی ڕۆما پارچە پارچەیە ئێمە ناتوانین وەکو مێژوونووسە نەخوێندەوارەکان کە ئەوانەی قەڵەم دەگرن باس لە ڕۆما دەکەن و تەواو ئێمە ئێمە کۆماری ڕۆمامان هەیە ئێمە ئیمپراتۆریەتی ڕۆمامان هەیە ئەمانە جیاوازن یانی ئەمانە جیاوازن، لە هەندێک سەردەمی ڕۆمادا یەهودیەکان و یانیش ئایین کێشەیەک نەبووە وەکو ئێستا لە بەلجیکا ئەتۆ باج و سەرانەی خۆت بدە ڕاپەڕین مەکە دژی دەوڵەت هیچ کێشەیەکت نییە لە بەلجیکاش وایە ئەتۆ ئەتۆ belasting یعنی tax زەڕیبە باج بدە تەواو ئەتۆ ئەتۆ مسلمانی عەرەبی کوردی ئەمەکەی نەکێشەیە لە هەندێک سەردەمی ڕۆماشدا وابووە، بەڵام لەو سەردەمەدا کە باسم کرد، واتە لە شێستەکانی دوای زایین، تەماشا دەکەین یەهودییەکان ڕادەپەڕن. ئەو ڕاپەڕینەش ڕەنگبێ ئارگومێنتەکەی ئارگومێنتی ئایینی نەبووبێ، ئێمە نازانین، بەڵام ئەزانین لەو سەردەمەدا ڕاپەڕینێک هەبووە، شەڕێک هەبووە و ئیمپراتۆریەتی ڕۆما لەو سەردەمەدا ڕاپەڕینی یەهودیەکانی پوکاندۆتەوە و ناوی یۆدای ئیهمال کردووە، پەراوێز خستووە، ناوی فەڵەستینی بەکار هێناوە. ئەمەیان هەیە و ناسیونالیزمی عەرەبیش ئەمە ئێستاکە وەکو بنیشتێک دەجویتەوە، وەکو بڵێ لەو سەردەمەدا ئیوانیش لە سەردەمەکانی مێژوودا شتێک نەبووە بە وڵاتی یەهودیەکان. ویانیش یەهودیەکان لەوێ نەبوونە و دوایی هاتنەوە هەر هەموویان داگیرکەرن و ئەمە جگە لە جینۆساید و کوشتن و حەماس و تەقینەوە و توفان العقصا و دووە دوای ئەوە وێرانکردنی غەزە و شوێنەکانی دیکە هیچ بەرهەمێکی دیکە لەگەڵ خۆیدا ناهێنێ. ئەمەش کارەساتێکە دەکرێ باس بکەین کە ناسیۆنالیزم هێناویەتە سەر ئێمە. ئەو بابەتە زۆر زۆرتر درێژە دەچێشی، بەڵام لەبەر ئەوەی ئێمە ئێستا سەعاتێکمان پڕ کردەوە، من لێرەدا هەوڵ ئەدەم کۆتایی کۆتایی پێ بێنم و لە بەشی دووەمیندا باس لە درێژەی ئەو بابەتە و مێژووی دوای ئەمە دەکەین ئەوەندەی بۆمان کرا ئەگەر لە بەشی دووەمیندا نەمانتوانی تەواوی بکەین زەحمەتە بتوانین تەواوی بکەین چونکە ناتوانین لایەنە سیاسیەکەی و مێژووی مۆدێرن واتە دەوڵەتی ئیسرائیل و کێشەکان تاوتوێ بکەین ئەو کاتە دەچینەوە سەر بەرنامەی سێیەمین، لە بەرنامەی سێیەمیندا باسی ئەم بابەتانە هەموویان دەکەین، بەڵام بۆ ئەوەی ژمارەیەکی زۆرتر لە خەڵک ئەم بەرنامەی و بەرنامەکانی دوای ئەوە ببینی وەکو هەموو جار یەک تکاتان لێ دەکەم کێشەمان لە بڵاوکردنەوە و گەیاندنی ڤیدیۆکان هەیە لە ڕێگای فەیسبوک و لە ڕێگای تەلەگرام و لە ڕێگای تویتەر و ئەمانەدا تاقە سەرچاوەیەک کە من پشتی پێ ببەستم یوتوبە چونکە لە یوتوب بابەتەکان بە زەحمەت هاک دەکرێن بە زەحمەت ڕەش دەکرێنەوە بە زەحمەت خەڵک ئەتوانی کەناڵی یوتوبی من دابخا ئەگەر داشی بخا توانم بیکەمەوە دوای ماوەیەک بۆیە تکاتان لێ دەکەم تکاتان لێ دەکەم و ئەمە بەردەوام دووبارە دەکەمەوە خەڵکێکی زۆر تاوەکو ئێستا نازانن subscribe چیە subscribe هەروەکو لە کە تەماشای دەکەی لە لای چەپتەوە لە خوارەوە شتێک نوسراوە بە ناوی subscribe تکایە چرکەیەک لەوێ بکە کە چرکەکەت لەوێ کرد جا بە مۆبایلی تەلەفۆن دەکەی وانیش بە کۆمپیوتەر لە ماڵەوە دەکەی. کە چرکەیەکت لەوێ کرد داوای ئیمەیلەکەت لەوێ کە ئیمەیلەکەت دەنووسی و password ەکەت دەنووسی و ئەتۆ دەبیە subscribe subscribe یعنی مشترک یعنی دەبیە بەشێک لەو کەناڵە ئەوە مانای چیە بۆچی باشە بۆ ئەوە باشە کە من بەرنامەیەکم ساز کرد یەکسەر ئیمەیل ویانیش یوتوب ئاگدارت بکاتەوە ئاگەدارت بکاتەوە کە بەرنامەیەکی نوێ ساز کراوە یانیش ئێستا ساز دەکرێ ویانیش live دەکا زۆر لە هاوڕێیان بەردەوام گلەیم لێ دەکەن ئەڵێن بابەتەکانی تۆ نابینی بۆ بۆمان نانێری چۆن ئەم بتوانم بۆ هەزاران کەس ئەو بابەتە بنێرم یانی ئەمە زۆر زەحمەتە بۆیە تکاتان لێ دەکەم هەم داوا لە هاوڕێ و کەس و کار و دەوروبەرتان بکەن ئەم کارە بکەن هەم بە خۆتان ئەم کارە بکەن ئیهمال مەکەن چونکە من بەردەوام ناتوانم لەسەر فەیسبوک ئەم ڤیدیۆیانە بڵاو بکەم ئەتوانم لینکی یوتیوبەکە دابنێم بەڵام هەندێک جار بەڕاستی هەتاوەکو ئێستاش کێشەم هەیە لەگەڵ فەیسبوک ئەم کێشەیە قەت کۆتایی پێنایێ و مەترسیش هەیە کەناڵەکەم دابخرێ ببورن پەیجی فێسبوکەم دابخرێ ئەو مەترسیەی لەسەرە ئەوە چەند جارێکە ئاگدارم دەکەنەوە بۆیە تکایە کەناڵی یوتوب subscribe بکە تا بەرنامەی ئایندە کاتێکی خۆشتان بۆ دەخوازم بەڵام بەر لەوەی کۆتایی پێبینین با بەیەکەوە تەماشای ڕاپەڕینی ڕاپەڕین و خۆپیشاندانی جولەکەکانی ئەمریکا بکەین دژ بە دەوڵەتی ئیسرائیل کە خەریکە فەڵەستینیەکان جینۆساید دەکا و ژمارەی قوربانیانی فەڵەستینی لە غەزە 10,000ی تێپەڕاند کە 70% ی ژن و منداڵن، با تەماشای بەیەکەوە ویژدانی دایک و کچ و کوڕە یەهودیەکانی ئەمریکا بکەین کە ئەمانە بەشێکی زۆریان نەوەی قوربانیەکانی هۆلۆکۆسن. Officials. Democracy Now! Was there. Today we bring you some of the voices at Grand Central, including Rosalind Petchesky, professor of political science at Hunter College. My name is Rosalind Petchesky. I'm here with maybe 1,000 others, a lot of us Jews, but we are here to protest the genocide that is happening in our name. It has to stop. We are crying every minute. When we listen to your show, we are crying. I have a dear friend, Mohammed, with his little family in Gaza. He almost got blown up today. We can't let this go on. We believe in justice and the right to live for everyone. But Palestinians have been the victims of oppression for 75 years, and it has to stop. That's why we're here, to say not in our name. I am older than the state of Israel. Home, calling on him to support the demand for an immediate ceasefire. What does it mean to you that on this Shabbos, this Jewish Sabbath, thousands of Jews are here at Grand Central saying ceasefire now? It shows that what we have been told about the consent for this genocide is not true. So many of the Jewish New Yorkers here are struggling through heartbreak and mourning of October 7th, and they have made it very clear that do not use their heartbreak, their tragedy, as a justification for the genocide of Palestinians. In over 2.5 weeks, we've already seen more than 7,000 Palestinians be killed, close to 3,000 Palestinian children, one Palestinian child killed every 15 minutes. These New Yorkers and so many across the college. بەڵێ بەڕێزان ئەمە ویژدانی جولەکەکانی دانیشتووی ئەمریکایە یەعنی لەو خۆشیەدا کە هیچ کێشەیەکیان نییە کە هیچ مەترسیەکیان نییە تەماشا دەکەین هەتاوەکو ئێستا باس لەوە دەکرێت کە 1800 یەهودی ئەکادیمی، پرۆفیسۆر، ڕۆژنامەنووس و کەسانی دیکە کە کارمەندی حکوومەتی ئەمریکان لەسەر هەڵوێستەکانیان دژ بە دەوڵەتی ئیسرائیل و لەسەر ئەوەی کە نیگەرانی خۆیان دژ بە ئیسرائیل نیشان داوە و پشتگیریان لە خەڵکی مەدەنی فەڵەستین کردووە دەستگیرکراون. وا دیارە دەستگیرکردنەوەکانیان کاتی بووە، بەڵام بەشێکی زۆر، من بەخۆم سێ کەس دەناسم کە لە کارەکانیان بە تەواوەتی دەرکراون، بەڕاستی من سێ کەس دەناسم لە ئەمریکا، سێ یەهودی کە لە کارەکانیان دەرکراون و ئەمە بەڕاستی ویژدانێکی زۆر زۆر گەورەیە و نیشانمان ئەدا کە کۆمەڵگاکان یەک ڕەنگ نین، وەکو ئەوەی هەموو یەهودیەک کافرە، هەموو یەهودیەک یەهودیە. و دەبێ بەڕاستی خەڵکی دیکە پرسیار لە خۆیان بکەن ئایا ئەگەر بێتو حەماس 10,000 کەسی لە جولەکەکان کوشتبوایە چەند ئیسلامی سیاسی چەند مەلای مزگەوتەکان چەند خەڵکی موسڵمان دەهاتنە جادە و دەهاتنە کۆڵانەکان وازیان لە کارەکانی خۆیان دێنا و خۆپیشاندانیان دەکرد دژ بە حەماس و چەندیان ئامادە دەبوون کە دەستگیر بکرێن و لە کارەکانیان دەربخرێن؟ ئایا شتێکی وا دەبوو؟ ئێمە تەماشا دەکەین لە سەردەمی داعشدا ئەمە نەبوو. لە سەردەمی داعشدا هەموویان بێدەنگیان هەڵبژارد کاتێک ئێزیدیەکانی قەتل و عام دەکرد. بەڵام دوای ئەوەی کە بینیان داعش شکا ئینجا بە وشەیەک زۆر شەرمنانە چیان دەگوت وەڵا داعش ئیسلام نییە ئیسلام شتی وا ناکا ئێ باشە مادەم ئیسلام شتی وا ناکا بۆ لەو سەردەمەدا دژایەتیت نەکرد یعنی ئەمە زۆر زۆر گرنگە مرۆڤ سوودی لێ وەربگرێ درێژەی پێ نادەم لە بەرنامەی ئایندەدا هەوڵ ئەدەین درێژە بە باسەکەمان بدەین زۆر زۆر سوپاستان ئەکەم تاوەکو ئێستا لەگەڵماندا بوون تکایە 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 ڤیدیۆکانمان بۆ دۆست و دەوروبەرەکانتان بنێرن لایک بکەن پرسیار بکەن ئەگەر لەسەر لە کاتی لایفەکەدا نەمتوانی وەڵامتان بدەمەوە دوایی بە دڵنیاییەوە وەڵامی خۆتان وەردەگرنەوە و ئەم بەرنامانە درێژەیان دەبێ تا بەرنامەی ئایندە کاتێکی خۆش ڕێز و سڵاو هیوا خۆشناو.